همومان بتاقدمین کاتێك دەمانەوێت بڕۆینە گەراجەکەمان ئۆتۆمبیلەکەمان ئیش ببکەین تاوەکو گەرمی بکەین جاچ ئەوانەی کە لە شوقەیەکدان لە نهۆمی بیستەم یاخود نهۆمە بەرزەکانن بەتایبەت کاتێ سەرما یاخود گەرمایەکی تاقەت بڕووکێنە ئەمەش حەلکرا گەنجێکی کورد بە ناوی ڕەوشەت بەختیار داهێنانێکی کردووە کە لە هەر جێیەک بیت بە یەک مەسجی مۆبایلەکەت دەتوانیت ئۆتۆمبیلەکەت بە ئیش بخەیت تەنانەت لۆکەیشن و لەکارخستنی ئۆتۆمبیلەکەش لەڕێی مەسجی مۆبایلەکەت دەبێت بەجۆرێک تا خۆت ئۆکەی نەدەیت ئیش ناکاتەوە بۆ وردی و زانیاری زیاتر باداهێنەرەکە خۆی زیاتر بدوێت و بزانین چی کردووە پرۆژەی سەرەتای کارکردنەکەی بەو شێوازەیە کە کاتێک بەڕێزت دووری لە ئۆتۆمبیلەکەت یاخود لە شوقەیەکە یاخود دەرەوە ساردە بەفرە ناکرێ بیتە دەروانە ئۆتۆمبیلەکەت ئیش پێ بکەیت و ئەنجا بڕۆیت تۆ ژوورەوانە لەم حاڵەتە تەنها لە ڕێگەی مەسجی مۆبایلەکەتەوە کە پێی ئەڵێ کار ئۆن ئۆتۆمبیلەکە ئیشەکە پێی ئەڵێ کار ئۆف ئۆتۆمبیلەکە کوژێتەوە و لە حاڵەتێکی کەمان هەیە کە زانینی شوێنی ئۆتۆمبیلەکەتە پێی ئەڵێ گێت لۆکەیشن ئەو شوێنی ئۆتۆمبیلەکەت ئەیاتێ حاڵەتێکی کەیان حاڵەتی دزیکردنە کاتێک کەسێک ئەم ئۆتۆمبیلەی بەڕێز ئەدزێ لەوانە تۆ نووسبێتی خەوت بێتی ئاگات لێ نەبێ یاخود لە شوێنێکی دوور بی لە پاش ئەوەی کەی تۆ سێرەکەی ئۆتۆمبیلەکەت نەما ئەم سیستەمە خۆی ئاگاداری کردوویتەوە بەس بەڕێز ئاگات لێنە بۆ پێوتیت کار ئەستراک و لۆکێشنی ئۆتۆمبیلەکەی ناردووە بۆت لەو حاڵەتەیە کاتێک کە تو ئەیبینی ئەشتە ناو مەسجەکەوە سەری شوێنی لۆکێشنەکە ئەکەی کە شوێنی لۆکێشنەکەت بینی ئەم ئۆتۆمبیلە بینی هێشتا ئەڕوا لە کارە هێشتا لەو حاڵەتەیە مەسجێکی بۆ نێری پێی ئەڵێی کە بلۆک سیستەم ئەو کاتە بە هەموو شێوەیە قەتعیەن کارەبا لە ناو ئۆتۆمبیلەکە نامێنێ ئۆتۆمبیلەکە کوژێتەوانێ کە ئۆتۆمبیلەکە کوژایەوە تۆ ئەچیتە شوێنی مەبەس ئۆتۆمبیلی خۆت بەدەست هێنیتەوانێ و ئەم سیستەمە کەس ناناسێتەوە چمن بم یا ئەو بێ ناتوانێت ئۆتۆمبیلەکە ئیش پێ بکەیت و هەتا وەکو مەسجی ئەکتیڤ سیستەمی نەیتێ کاتێک ئەو مەسجەمان نایە ئەنجا ئۆتۆمبیلەکە ئەکەوێتەوە ئیش و بە جۆرێکیش پرۆگرام کراوە کە تەنها خاوەنی ئۆتۆمبیلەکە ئەناسێت واتە من و تۆ کە بەرامبەر بە یەکین هەردووکمان مەسجز بۆ ئەم سیستەمە بنێرین تەنها خاوەنی ئۆتۆمبیلەکە وەرەگرێ کەسی دووەم ناناسێتەوە بە هیچ شێوێک بە هەموو شێوێک زۆر زۆر سکیوریتیە و ئەگەر کەسێکیش بیەوێ ئەم نیزامە بدۆزێتەوە لە ئۆتۆمبیلەکە تەرکی بکا لە ئۆتۆمبیلەکە بۆی بیخاتەوە ئیش ئەوە ئۆتۆمبیلەکە بە هیچ شێوێک ئیش ناکات داهێنانی یەم گەنجە کوردە داهێنانێکی باشە لە ئێستا و لە داهاتوو کار ئاسانیەکی زۆر باش بۆ هاوڵاتیان دەکات بزانین بە شێوازە کردارییەکەی چۆن ئیش دەکات واتە چۆن بۆن یەکێک لە حاڵەتەکان جەناب لە شوقەیەکەی ماڵەکەت لە شوقەیەکە لە قاتی بیستەمی و ناتوانی بیتە خوارۆ کە دەرەوە ساردە با و بۆرانە بەفرباری و یعنی توانی لە ڕێگەی کۆنتڕۆڵی ئۆتۆمبیلەکە تۆ ئیشی بێبکەی ئێمە دامانەوە لە ڕێگەی تەنها مەسجەوە و پاسۆردێکشمان لەسەر سیستەمەکە داناوە لەم حاڵەتەیە کە بۆی ئەنوسی یەک دوو سێ چوار بۆ کار ئاسانی ئەم پاسۆردە ئەم دەخەیە ئەو کات ئیختیارییە بەدڵی خۆت ئەنوسی کار ئۆن ئێمە ئەڵێن ئۆتۆمبیلەکەمان بۆ هەڵبکە لەم حاڵەتەیە لێرە شەوانەیە کە ئەمان سریال پرینتلنە ئەیبینین کە ئۆتۆمبیلەکە کەوێتە ئیش تەنها لە ڕێگەی مەسجێکەوە و لە ڕێگ پێشمان ئەڵێ ئیتر ناوی خۆت ئیختیارییە ناوی هەر کەسێکمان بێ ئیخێنە سەر سیستەمەکە لەسەر ناوی خۆ مەڵی ئۆتۆمبیلەکە ئیشەکە و بە هەمان شێوە لە ڕێگەی ئێرەوە ئەیکوژێنینەوە کە نووسین کار ئۆف ئەڵێن ئۆتۆمبیلەکەمان بۆ بکوژێنەرەوە کاتە کە ئەمەمان بۆ نەر لێرە ئۆتۆماتیکی ئەیبینین ئەمە خوێندنەوەی سیستەمەکەیە و ئەم ئیشەی مەسجەکەی تۆ ئەمە کوژایە حاڵەتێکی کەمان هەیە لێرە کە پێی بڵێن حاڵەتی دزیکردنە بۆنە کەسێک ئەم ئۆتۆمبیلە ئەدزێ لێرە پێمان ئەڵێ کە کار ئەستراک واتۆ ئۆتۆمبیلەکە ئەجوڵێ پاشان لۆکەیشنمان بۆ ئەنێرێ بۆ ئێرە کە ئێوە لۆکەیشنەکەمان بۆ بنێرێ ئێستا لێرە ڕەتی گۆگڵ ماپە بێ و لێرە لۆکەیشنی ئۆتۆمبیلەکەمان بۆیێت باشە کە ئەتوانین سێری کەی بزانین لەکوێ کاتێک ئێمە سێرمان کرد بینیمان ئەم ئۆتۆمبیلە لەسەر شەقامە هێشتا ئەڕوا کە لە من دزراوە لەم حاڵەتەیان چی یەکەم شتێک هەیە کە پێی ئەڵێم بلۆک سیستەم سیستەمەکە بلۆگەکەین کاتێک ئێمە سیستەمەکەمان کە بلۆک کرد ئەم ئۆتۆمبیلە بە هیچ شێوێک کارەبای تیان نامێنێ واتە لە ئیشکردن ئەواستێ تەواو یاخود کارەبای لێ ببڕین ئۆتۆمبیلەکە ئیش ناکاتەوە بە هیچ شێوێک هیچ ڕەتفەعلێکیش نییە لێرەیە کاتێک ئێمە کە گەیشتین بە ئۆتۆمبیلەکەمان ئەو کاتە توانین مەسزمان بۆیە تۆ ئاگادارمانەکاتەوە کە ئەڵێ کار ئستۆپ بلۆک سیستەم کار ئستۆپ کاتێکمانێ خۆمان کە ئۆتۆمبیلەکەمان دۆزیەوە بیخەینەوە ئیش دووبارە بۆی ئەنووسین یەک دوو سێ چوار کە پاسۆر دەکە ئەڵێن ئەکتیڤ کە ئەکتیڤ سیستەم کاتێک ئەکتیڤ سیستەمی بۆ ئەنێری
لیره شادو بر اخوانه تو سیستم اگر ات کبزانه چی هاتو؟ الله اکتیف سیستم با تو مسجد و دل نیاون ایرو سیستم اگر اکتیف با. پس الله من اگر داره که تو که من اکتیف با تو. اول پس الله تو میلگه خم کم آه. خوشه. اما دهنانی گنجی کرد. کل ری باز می دیا و دیوید دستی بگیره تو. بتوانید پرام بمبیرو که ابدت. تاکو بتوانید دهنان اکینوی و تازمان باب کتو ببین با ولاتی که دهنر. تانا سندنی دهنر اکی دیکی کرد لباز می دیا و خواتن لگل.